لە هونەر و ژیانی کتێبەکەیا دەڵێ، دیدارێکی هەیە لەگەڵ مامۆستا کەمال ڕەوە محەمەد، مامۆستا شەماڵ سایب. لە دوو ڕستە بەڕێزان لە دوو ڕستە سێ جار بە عەبقەری ناوێ بە سێ جار بە عەبقەری ناوی مامۆستا زیرەکە بە کەچێڵێ گۆرانێکیم چڕیوەتەوە. وتم زیرەکەم گۆرانیە بۆ وەکو ئەوان نایڵێ؟ وتی نا وەکو ئەوان نایڵێم گۆرانیەکەی من هی کوردیە. باشە جەناب من پرسیار لە هەمووتان ئەکەم مات بەدبەختی کورد و حەسنیک لەوایە ئەبقەری هەڵاکا نایکا هەرگیز نایکا من ئەمە وتارێکە بڵاویشم کردەوە لە کوردستان نوێ بەداخەوە ئەوە بەسەر مامۆستا شەماڵە تێپەڕیوە لە سێ ڕستا سێ جار پێڵە عەبقەری ئەڵێ گۆرانیشم چڕیوەتەوە هونەرەکە لە چییە نازانین بەدبەختی زیرەکە حەقتە نەشارەزاییە شایستەی ئەوە نییە تۆ پێڵێ عەبقەری ئەو بەڕێزانەی کە مامۆستا زیرەک ئەفسانەی کوردی بە عەبقەری ناوەبەن زۆرن لەو بەڕێزانە مامۆستایان مامۆستا ئیبراهیمی فەرشی، مامۆستا ئەنوەری سوڵتانی، مامۆستا موجتەبای میرزادە، دکتۆر عەبدوڵا جەمال سەگرمە بە دەستخۆشییەوە. حەزەکەم شتێکی زۆر نیشتیمان پەروەری مامۆستا حەسەن زیرەکتان بۆ باس کەم پێشتریش ڕەنگە باسم کردبێ بەڵام باسەکە گرنگە شایانی دووبارە و سێبارە و چەند بارەیە مامۆستا مەحموود تۆفیق شلک پێش ئەوەی ژیان ئاوا بکا منی دەعوەت کرد لەگەڵ کوڕەکانی ئازاد و ئومێد کە خۆشبەختانە لە ژیاندان ڕەنگە ئێستا هاتبێت شتی شتی وتی شتێکی خۆش وەگێڕ مامە عەبدول منی زۆر خۆشەویست کاک مەحموود تۆ فەرموو تەبعەن نەخۆش بوو ئەو کاتە مەقامێکیشی سەفەریشی بۆ وتین وتی ڕۆژێکیان لە سەیران بووین لەگەڵ حەسەن زیرەک و برادەرانمانە لە دوو سەیرانی دوکان شتمان ئامادە کرد بابەتی سەیران و خواردنەکە حەسەن زیرەک کراسەکەی پشتی هەڵرابووانە پشتی بە دەرەوە بوو پەڵەیەکی ڕەشی پێوە بوو ئەم خاڵە زۆر گرنگە تکایە هەندێ هەندێ ڕای ناشاسەیە کە تۆمەت دروستەکەن وتی پشتی حەسەن زیرەک پەڵەیەکی ڕەشی پێوە بوو زۆر ناشرین بوو شتێکی و کاک مەحموو من نایڵێمەوە وتیم زیرەک ئەوە گەڕ و گولیشی نەمازانیوە خوا بگرێ وتی کاک مەحموو بەو قورعانەی لە مزگەوتی گەورە ئەوە جێی ئوتوی ساواکە وتم بۆ وتوانە تۆ نەخشەی کوردستان ئەنەخشێنی یا گۆرانیڵی ئەوە جێ ئوتوی ساواکە ئەوە ڕۆحی نیشتیمان پەروەری و خۆشەویستی زیرەک بۆ گەل و نیشتیمانی بۆی سەرتان ئێشێنم کات نەگرم ئەمە بابەتی زۆرە من دەمەوێ داوایە لە دەزگاکانی هونەری بکەم پێشتریش هەر وتوومە بە بەرپرسانم وتووە هەر هیچ نەبێ خۆمیان ئەتوانن خەڵاتی ساڵانەی زیرەک بۆ خۆشترین دەنگی ساڵ ئەمە هیچی تێ ناچێ بەڕێزان تێشی بچێ با تێ بچێ بۆ ئەو نەکرێ بۆ کێ ئەکرێ من سوپاستان ئەکەم بابەت زۆرە با لە کاتان نەگرم چاوتان ماچ دەکەم هەموو لاکتان بەخێر بن سەرچاو. حەسەن زیرەک چی بە میوزیک دەڵێت؟ مۆسیقا خۆشی ڕۆحی بەشەری ساحێبی دەست و پەنجەی گەوهەری ئۆرکێستەر مردم لەسەر قەبرەکەم بێت دەنگی نەوات بۆ هۆنەرەکەم مۆسیقا شەرتە هاوڕازم تۆبی پاشی مردنیش دەمسازم تۆبی. ئازیزان فەرموون بۆ پەردە لادان لەسەر پەیکەرەکە لەلایەن زۆر بەڕێزان دکتۆر تاها، کاک محەممەد، کاک ئەکرەم و پاکیزە خان با بفەرموون. حەسەن زیرەک بەڕاستی زیرەک بوو ناوەکەی خەسار نەکردوو زۆر توێژم لەگەڵ کردووە هەموو ژیانی خۆی بە دوو دێق شعر بۆ من باس کرد من تێنەگەشتم پێم وت جوابم نەیانەوە وتی با ئەو دوو دێڕە شعرە بچوو لەو دوو دێڕە شعرە جوابی شانازییە بۆ کورد کە یەکێ نەزانێ ناوی خۆشی بنووسێ بەڵێ قەت نەبوو لە دنیا بێجگە لە ناخۆشی بەشم ئەی خودایە چەند بێ بەخت و چەند چارە ڕەشم موددەتێ ئاوارە بووم و سەردەمێکیش دەربەدەر قەت نەمدی ڕووی ئاسوودەگی هەر تووشی گێرە و قەرقەشم حەریف شەشخانی ئومێدی لێ گرتووم و مۆرە هەڵداوێم بێهودە بە تەمای ئەو مایکە خێ دوای وەریگرە تەنیایی من ئەژنۆکەمە براکەم کاک ئەحمەد بۆیە وا خۆم گرتوومە تەنیا باوەش وتی ئەوە ئەو دێڕە شعرە کە من شکایەتم لە ماڵەوە زۆر یعنی لە 57ەوە تا 2004 وتم بەڕاستی هەر لەبەردەم شەخەجاڵەت بووم کەوتم تۆ جوابم نایەوە جوابم نەوە یەعنی ئەمە زۆر زۆر من پێم و جارەکەی تریش لێیە یا کاکە کرمانجای دەبوو تم ئەمە لە وڵاتان بوایە خەڵاتی نۆبڵیانە کرد بە بەرۆکیا یەکسەر یەکەم کەس بوو ناوچەکە کەری دنسەوە بەڵام بەداخەوە کورد زۆر بێکەسە ئەم هەموو هونەرمەند.